بینەرانی بەڕێز ئەو کاتتان باش. دوای هێرشی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و ئیسرائیل بۆ سەر ئێران، هیندێک پێیان وایە کە قۆناغێکی نوێ بۆ بە تایبەتی خۆرهەڵاتی کوردستان هاتووتە پێشێ، لە هەمان کاتدا ڕەخنە دەگرن کە هاوپەیمانەتی هێزە سیاسیەکانی کوردستانی ئێران نەیانتوانیوە لەو قۆناغە بە شێوەی پێویست کەڵک وەربگرن، لە هەمان کاتیشدا پێیان وایە کە وزە و توانای هێزە سیاسیەکان تا ئەو ڕادەیە هەیە کە دیسان بتوانن لەو قۆناغەدا هەنگاو بنێن. هەروەها بۆ باسکردن لەسەر دۆخی هێزە هاوپەیمانەکان لە هەلومەرجی ئێستادا و هەروەها ئاڵترناتیوێک کە ئەگەر تا ئێستا پێکهات بێ بۆ سەرانسەری ئێرانێ، لەگەڵ میوانی بەڕێزی ئێستامان وتەبێژی حیزبی دیموکراتی کوردستانی ئێران کاک خالید عەزیزی قسە دەکەین. کاک خالید دیسان بەخێراتن دەکەین بۆ ستۆدیۆی بەشی کوردی دەنگی ئەمریکا. ئەگەر بۆ بینەرانمان لە پێشدا بە کورتی باس بکەی کە دۆخی ئێوە ئێستا لەو قۆناغی ئێستادا کە تێیدانە، ئێوە لە چ هەلومەرجێکدا دەتوانن هەنگاو بنێن؟ یانی لەو قۆناغی ئێستادا بەرنامەتان چیە بۆ ئەو کارانەی کە لە پێشتاندایە؟ پێشەکی زۆر سپاس بۆ ئێوە، سڵاو و ڕێزیشم هەیە بۆ بینەرانی دەنگی کوردی ئەمریکا. لە ڕاستیدا وەزعی ئێمە، وەزعی جووڵانەوەی کوردستانی ئێران، وەزعی حزبی دێموکراتی کوردستانی ئێران ڕابردوویەک و پاشخانێکی گەلێک گەورە و بە قووەتی هەیە. ئەویش بەرهەمی خەبات و تێکۆشانی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانە، دوای ئینقلابی ئیسلامی ئێران دەستی پێکردووە و ئێمە دەورانی جۆراوجۆرمان بە خۆمانەوە بینیوە. بۆیە حزبەکەی ئێمە تێکەڵ بە هەمووی ئەو معادەلات و معامەلاتە بۆ کە پەیوەندی بە کوردستانی ئێران و خەبات و تێکۆشانی ئێمە لە پێناو مافەکانی خۆمان بۆ. وەزعییەتی ئێستا و شەڕی ئەمریکا بە تایبەت و هێرشی ئەمریکا و ئیسرائیل بۆ سەر ئێران فەزایەکی دیکەی هێناوەتە گۆڕێ و ئێمە بەرهەمی ئەو شەڕە نین، ئێمە بەرهەمی ڕابردوویەکی دوور و درێژ لە خەبات و تێکۆشانداین. بۆیە دەگەڵ وەزعی مەوجوودیش جۆرێک تەعامول دەکەین، جۆرێک دەچینە پێشێ بزانین چ شتێک لە پێناو بەرژەوەندی ئێمەدایە ئاوا عەمەل بکەین. بەس لە حاڵی ئێستادا لە ڕاستیدا زۆر شت ناڕوونە. من نازانم سبە و دووسبەی چ ڕوو دەدا، نازانم پرێزدێنتی ئەمریکا چ بڕیارێک دەدا، نازانم قسەکەی قسەی جاران دەبێ، دەگۆڕێ، شتێکی کە دێتە گۆڕێ، چون هەم لە سێ حاڵەتداین، حاڵەتێکان شەڕ و ئاشتییە، حاڵەتێکیان گفتگۆ و موزاکرەیە، حاڵەتێکیان هەردووک لا تا ڕادەیەکی زۆر ئیحساس دەکەن ماندوون بە دەست ئەو شەرەوە، لە ڕێگا چارە دەگەڕێن. جا گەر وایە ئێمەش هەر چاوەڕوانی وەزعیەتەکە دەکەین، بە پێی وەزعیەتی داهاتوو تەبعەن هەڵوێستمان دەبێت. باشە هەر دوای ئەوەی کە هێرشەکان دەستیان پێکرد هەر لە نێو خۆی کوردستاندا بە تایبەتی کوردستانی ئێرانێدا زۆر کەس پێی وابوو کە پێشمەرگە دەچنەوە بۆ نێو خۆی کوردستانێ، یانی ئەوەی تێبینیەکتان هەبوو بۆی کە هێزی پێشمەرگە نەجوڵاوە بچێتەوە نێو خۆی کوردستان؟ ئەو شەڕە شەڕی ئێمە نەبوو، ئێمە بەشێک لەو شەڕە نەبووین، ئەو شەڕە شەڕی ئامریکا و ئیسرائیل بوو لەگەڵ جمهوری ئیسلامی، دەستووری کاری خۆیان هەبوو، ئەیجەندای خۆیان هەبوو، زۆر بە سەراحەت و ڕاشکاوی هەموو جارێ دەیانکوت ئێمە بە دوای ئەوەدا هەین کە توانایی و زەرفییەتی بەرنامەی هەستەیی ئێران مەحدوود بکەینەوە، توانایی و زەرفییەتی مووشەکانی ئێران لە بەین بەرین، ئێران مەجالی پشتیوانی لە گرووپەکانی نیابەتی نەبێ. بەرنامەی حیزبی دێموکرات خەباتی حزبی دێموکرات بۆ ئەوە نیە چەکی ئەتۆمی دەبێ نابێ چی لێ دێتەوە ئەمە پێمان باشە نەبێ ئێمە لەو باوەڕەداین هیوادارین لە هەموو دنیا چەکی ئەتۆمی نەمێنێ و هەرگز لەو باوەڕەشدا نین شەڕەکان دەتوانن کێشەکانی ئینسانی چارەسەر بکەن بەس ئیدی ئەو وەزعیەتەی کە هاتە گۆڕێ تەبیعەتەن شتی جۆراوجۆری لێ کەوتەوە و ئەگەر قەرار بێ ئێمە بە شێوەی موسەلەحانە ئیقدام بکەین لە نێوەخۆی ئێران کە بەرنامەیەکی وامان لە دەستدا نیە لە ڕاستیدا ئەوە پەیوەندی بە وەزعی نێوەخۆی ئێرانەوە هەیە پەیوەندی بە شەڕی ئەم و ئەوۆ نیە، چون شەڕی ئەو دوو لایەنانە لەگەڵ ئێران ڕەنگە بە شێوەی خۆیان بە تەوافوق بگەن، تەوافوقاتێک بێ ئەسڵەن پەیوەندی بە ئێمە نەبێ. جا گەر وایە قەزیەکەی ئێمە جیایە. باشە ئەگەر ڕوخسەتم بدەی کاک خالید، بەڵام پێش ئەوەی کە ئەو هێرشەش دەست پێ بکا هەر لە دوای شۆڕشی 1979 خۆت دەزانی هێزە سیاسەکانی کوردستان شەڕی سێ مانگەیان کردووە، یانی ئەو شەڕە لەگەڵ کۆماری ئیسلامی هەر بەردەوام بۆ هیچ پەیوەندی بە ئەمریکا و یا بە ئیسرائیلەوە نییە. ئەدی ئەو دەمی چۆن بوو کە خەباتتان دەکرد بێ ئەوەی کە لایەنێکی دیکە یانی قۆناغێک بێتە پێشێ کە وەک ئێستا دەڵێ ئێستا نە شەڕە نە ئاشتیە؟ ئێمە قۆناغ و ڕابردووی جۆراوجۆرمان بوو، هەوراز و نشیوی تێدا هەبوو. پاش ئەوەی کە موزاکرات لەگەڵ کۆماری ئیسلامی موەفەق نەبوو، ویستەکانی ئێمەیان قبووڵ نەکرد، هێرشیان کردە سەر کوردستان. خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان هیچ چارەیان نەما بە غەیری ئەوەی کە چەک هەڵبگرن لە خۆیان دیفاع بکەن. شەڕەکە شەڕێکی دیفاعی بووە و هەوراز و نشیوەکان دەورانێک شەڕ ڕاگیراوە، دەورانێک جاروبار هێندێک کار و کردەوەی نیزامی بووە، بەڵام لە سەرێک حیزبی ئێمە لەو باوەڕەدا هەیە کە شەڕ هەمیشە ڕێگا چارە نیە، ئێمە هەمیشە تەئکیدمان کردووە لە سەر خەبات و جموجۆڵی مەدەنی و جەماوەری و خەڵکێکی زۆر نێوەخۆی وڵات بە دوای بەرنامەکانی خۆیان و ویست و داخوازیەکانی نەتەوایەتی و دێمۆکراتیکی خۆیان بڕۆن لە چوارچێوەی ئێراندا. باشە وەک خۆت ئاماژەت پێکرد هەوڵ دراوە بە تایبەت لە ڕابردوودا بۆی کە مەسەلەی کوردستان بە ڕێگایەکی وتوێژ چارەسەر بکرێت. پرسیاری سەرەکی ئەوەیە ئێستا خۆتان دەزانن دەیان ساڵێ لە باشووری کوردستاندان ئەو ڕەوتە هەتا کەنجێ درێژەی دەبێت تا کەنجێ ئێوە هەر لە کوردستانی ئێراق یا بڵێن باشووری کوردستان دەمێنەوە؟ ئێمە نە بە ویستی خۆمان لەوێینە، جێگا و شوونی خەبات و تێکۆشانی حیزبی دێموکراتی کوردستان ئێران نێوەخۆی وڵاتە. بەڵام بەداخەوە نیزامی جمهوری ئیسلامی هیچ مەجالێکی بۆ ئێمە نەیەشتەوە لە ئیدامەی ئەو شەڕەی کە بەسەر ئێمەیدا تەحمیل کرد، هێزی حیزبی دێموکرات و تەشکیلاتی حیزبی دێموکرات و بنەماڵەکانی کوردی ئێرانی کە زۆربەی زۆریان سیڤیلن لە کەمپەکانی مەدەنی دەژین، یوئێنیش ئەوە دەزانێ، مەجبوور بوون لەوێ بمێینەوە. ئەو وەزعیەتە تاکەی ئیدامە پەیدا دەکا؟ هەتا نیزامی جمهوری ئیسلامی نەڕووخێ یا ئەو نیزامە ئاڵوگۆڕێک دە نێو خۆیدا پێک نەیەنێ و بڕێک بێتە سەر عەقڵ بۆ چارەسەری هێندێک کێشە، ڕەنگە بەشی ئاشکرای حیزبی دێموکرات، با من ئەوە بڵێم، بەشی ئاشکرای حیزبی دێموکرات، تەشکیلاتی ئاشکرای حیزبی دێموکرات مەجبوور بێ یا لە لە کوردستانی عێراق یا لە دەرەوە بمێنێتەوە، دەنا بەشی ئەسڵی حیزبی دێموکرات و ئەندامەکانی هەر لە نێوەخۆی وڵاتن. باشە کاک خالید تۆ خۆشت دەزانی پێ پێش شەڕی ویلایەتی یەکگرتووە با بڵێین ئەو هێرشانەی کە ئەمریکا و ئیسرائیل بۆ سەر ئێرانیان کردووە هێرش بۆ سەر بنکەکانی ئێوە لە باشووری کوردستان هەر هەبوو هەر خۆت لە یەکێک لەو لەو کاتێک کە هێرش کرا بە مووشەک لە با بڵێین کۆیە درا هەر بۆ خۆشت بریندار بووی کەوابوو پێشوی شەر هەبوو ئێستاش کە بە خۆت دەزانی بە درۆن هەر دەیکوتێ یانی تەنانەت حکوومەتی هەرێمیش کەوتۆتە ژێر ئەو گوشارە. پرسیاری سەرەکیم ئەوەیە ئایا وەختێک دەزان دۆخەکە وایە ئێوە کەنگی بڕیار دەدەن کە ئاوای ئەو دیوی بن؟ ئاوای ئەو دیو بوون واتە چوونەوە نێوەخۆی کوردستانی ئێران، ئەگەر لە ڕێگایەکی قانوونی و مەدەنی و جەماوەری و ئاڵوگۆڕێک بێتە پێشێ ئەوە باشترین حاڵەتە. بەرنامەیەکمان نیە ئێمە ئێستا بە لەحازی نزامی لە ئیدامەی شەڕێک یا دەست پێکردنی شەڕێک هەستین موسەلەحانە و بە مەبەستی نیزامی پێشمەرگەکانمان بنێرینەوە نێوەخۆی وڵات. بۆ؟ بەو دەلیلە هەموو ئاڵوگۆڕێک لە داهاتووی کوردستانی ئێران و لە ئێران تابعێکە لە ئاڵوگۆڕە سیاسیەکان لە تاران. بەشێک لە بەرنامەی وڵاتانی ئەمریکا و ئیسرائیل ئەگە بیانهەوێ ئێران بگۆڕێ تەغیراتێکی بەسەردا بێ دەبێ بیر لە تاران بکەنەوە و ئێمە بەرامبەر بە تاران بێ تەوەجۆ نینە. تەغیرات لە ئێران لە چوارچێوەی چەند و چۆنی دەسەڵات لە تاراندا دێتە گۆڕێ. ئێمە وەک حزبی دێموکرات یا هێزەکانی کوردستانی ئێران ئەگە بۆ خۆشمان ئیقداماتێکی مەیدانی بکەین و واریدی ئەو حاڵەتە بین کە ئێستا حەددێقەل حزبی دێموکرات بەرنامەیەکی وای نیە ئێستا دەبێ بە موازاتی چەند و چۆنی ئاڵوگۆر لەگەڵ لە ئێراندا و لەگەڵ لایەنەکانی دیکە بێ. ئەگەر باسی لایەنەکانی دیکە دەکەی هەر بۆ نموونە ئێوە ماوەیەکی زۆرە ساڵانێکی زۆرە لە کۆنگرەی لەگەڵ نەتەوەکانی دیکە لە کۆنگرەی یەکدان کە فێدرالیزمان بۆ سەرانسەری ئێرانێ دەوێت. ئایا تۆ پێت وایە تا ئێستا توانیوتانە پێشکەوتنێک وەدەست بێنن لە پێکهێنانی ئۆپۆزیسیۆنێک بۆ ئێران؟ کۆنگرەی نەتەوەکانی فدرالی ئێران پلاتفۆرمێکە، شۆنێکە، ئەبزارێکە، ئەو لایەنانەی کە هێندێک شتی هاوبەشیان هەیە لەوێدا بۆ خۆیان خڕ بوونەتەوە، دەنا ئەو شۆنە ئەڵترناتیوی داهاتووی ئێران نییە. بەڵام ئێمە هەوڵ دەدەین بە ئێرانیەکان بڵێین ئێران وڵاتێکی فرە نەتەوە، میللیەتی جۆراوجۆری تێدا هەیە، خەڵکی جۆراوجۆر، ئەوە دەتوانێ ڕێگاچارەیەک بێ. ئەمە هەوڵ دەدەین لەگەڵ لایەنەکانی دیکە بەوە بگەین ئەڵترناتیوی نیزامی جمهوری ئیسلامی دروست بکەین. زۆر بە ڕاشکاوی و زۆر بە سەراحەتەوە بڵێم لە تەواوی ئەو ماوەدا هیچ لایەنێکی ئۆپۆزسیۆنی دەرەوەی کۆماری ئیسلامی لە ئورووپا و لە ئەمریکا لە هیچ شوێنێک هەیە موەفەق نەبوونە ئەو ئاڵترناتیوە دروست بکەن. زۆر باشە تۆ باسی ئاڵترناتیوت کرد هەر ئەو ڕۆژانە کۆنگرەی ئازادی کە پێکهاتۆ با بڵێین نوێنەری حیزبی دێموکراتی کوردستانی ئێران لە با بڵێین لە قۆناغی یەکەمی دەنگداندا دەنگی نەهێناوەتەوە. باشە تۆ پێت وایە کارکردن یانی زۆر تۆ باسی ئەوە دەکەی کە ئەڵتەرناتیو پێک بێ بەو شێوەی ئەڵتەرناتیو پێک دێ؟ دەزانی چۆنە کاری سیاسی و چوونە نێو چەند و چۆنی دروست کردنی نەخشە ڕێگای کار بەیەکەوە دروست کردنی تەوافوق و ئەڵترناتیو. ئێمە وەک کورد مەجبوور بەوە هەینە لەگەڵ لایەنەکانی دیکە دانیشتن بکەین، موزاکرە بکەین، گفتوگۆ بکەین، باسی بەرنامەی خۆمان بکەین، ئەوانیش بەرنامە و بۆچوونی خۆیان هەیە و سەیریش نییە لە کۆبوونەوەیەکدا فەرزەن لەلایەن ئێمە کەسێک دەنگ نەهێنێتەوە. ئەوە شتێکی عەجایب نییە، ئەوە کۆتایی ژیان، کۆتایی سیاسەت نییە. ئێمە دەبێ هەوڵ بدەین پێداچوونەوە بکەین، بزانین مەوزووعەکە بۆ وای لێهاتووە. ئەوجار ئێرانیەکان لە دەرەوە خەڵکی جۆراوجۆر، ئەڵترناتیوی جۆراوجۆر بۆ خۆیان دادەنێن، تەجەموع و گروپی جۆراوجۆریان هەیە، بەڵام ئێمە وەک کورد مەجبورین لەگەڵ وانە قسە بکەین بۆی کە لێمان حاڵی بن و تێیان بگەیەنین لەسەر مەسەلەکەی باشە خۆمان. لێرەدا پارسەنگەکە چۆن ڕادەگریت؟ ڕێکخراوەکانی سیاسی کوردستانی ئێرانێ ساڵانێکی زۆر ئەزموونی شەڕیان هەیە، ئەزموونی کاری سیاسیان هەیە، ڕێکخستنیان هەیە لە نێو خەڵکدا پشتیوانیان هەیە، بەڵام لە لایەکی دیکەوە لە کۆنگرەی ئازادی بۆ نموونە کەسانێکن کە دەتوانی بڵێ ئۆپۆزۆسیۆنن یانی کۆماری ئیسلامیان ناوێ بەڵام بە کردەوە ئەگە وەکو کەسایەتیان چاو لێ کەی یەک کەسن. پارسەنگەکەی ئێوە چۆن ڕادەگرن؟ چەندین ڕێکخراو کە چەند ساڵە خەباتی کردووە دەگەڵ چەند کەسانێک کە تەنانەت خەڵکی ئێرانی ڕەنگە نەشیان ناسن. ئەمە بە دوای ئەوەدا هەین هەم خۆمان و هەم ئێرانیەکان و هەموو لایەک فێری وە بکەین کاری حیزبی بکەن، کاری سازماندەهی بکەن. کێشەیەکی گەورەی لایەنە ئێرانیەکان لە دەرەوە هەزاران هەزاران تاکی سیاسیان هەیە هەر کامە وە خۆی دێتە نێو ئەو پرۆسەیە هۆیەکەشی ئەوەیە بەداخەوە ئەقڵیەتی حزب سازماندان و خۆ دروست کردن و حزب دروست کردن لە نێو لایەنی ئێرانی تا ڕادەیەکی زۆر زەعیف بووە ئێمە چۆن خۆ ڕێک دەخەین دەبێ هەوڵ بدەین هۆیەکەی چیە؟ ئێمە بەدوای چارەسەری قەزیەی کورد لە چوارچێوەی ئێراندا هەین، ئەوە کاری ئێمەیە، بەداخەوە ئاسانیش نییە. ڕێگام بدە با وتەیەکی دکتۆر قاسملووی بێنمەوە کە لە مەڵبەندی سپی سەنگە و کاتی خۆی چەند مانگێک پێش ئەوەی کە لە ڤیەنا تێرۆر بێ ئەو قسانەی کردووە کە لە پێشدا دەڵێ کە زۆر زۆر من هەوڵ داوە کە بە شێوەیەکی ئاشتی وتوێژ مەسەلەی کوردستان چارەسەر بکەین، بەڵام کۆماری ئیسلامی شەڕخوازە و باشان دەڵێ ئەوە کوردستانە کە دەنگی بەرزە، ئەوە کوردستانە کە بەرامبەر بە دوژمن ئازایانە ڕاوەستاوە. بەڵام ئێمە بە تەنیای چەندین ساڵە لەم کوردستانەدا لەباتی هەموو گەلانی ئێران دژی ڕێژیم شەڕ دەکەین. تۆ پێت وایە بۆ ئێستاش ئەوە دروستە ئەو دۆخە؟ ئەوەی دوکتور قاسملوو لەو سەردەمدا کوتوویەتی تا ڕادەیەکی زۆر ئێمە بە تەنیا بووین. ئێستا ئاوا نەماوە. لە جووڵانەوەی ژینادا تا ڕادەیەکی زۆر دەریخست. لەو دوایانەدا بە هەزاران هەزار کەس لە ئێران ئێعدام کرا، قەتل و عامیان کردن، هەموو دژی نیزامی جمهوری ئیسلامی بوونە و دواتر ئێستا لە کۆمەڵگای ئێرانیەکان لە دەرەوە لە بە شێوازی جۆراجۆر تا ڕادەیەکی زۆر قەزیە کورد بە خۆشیەوە کەس ناتوانێ ئینکاری بکا. من پێم وایە بە بەراوەرد لەگەڵ ڕابردوو مەسەلەی کورد لە ئێران، مەسەلەی ئێمە حزبی دێموکرات و لایەنەکانی دیکە تا ڕادەیەکی زۆر وەزمان باشترە و ئێمە ئەگەر قەرار بێ هەر تەنیا بووینە لە ڕابردوودا نابێ چیدیکە بێڵینەوە تەنیا بین لە چوارچێوەی چارەسەری لە ئێراندا. ئێمە ئیحتیاجمان بەوە هەیە. هەر پرسیارێک سەبارەت بە هاوپەیمانێتی ڕێکخراوە سیاسیەکان. گەلێک ڕەخنە لەوە دەگرن کە بۆچی تا ئێستا تەنانەت وتوبێژێکیش بۆ ئەم هاوپەیمانێتیە دیاری نەکراوە. ئێوە کاری ئێوە لە هاوپەیمانێتیدا تا ئێستا چۆن دەچێتە پێشێ؟ ئەو هاوپەیمانیە بەرهەمی شەرایتێک بوو، وەزعیەتێک بوو، یەکەم کۆمەڵانی خەڵکی کوردستانی ئێران بە گشتی زۆر داوای یەکریزی و یەکگرتووییان دەکرد کە داوایەکی ڕەوا بوو. دوو، لەو فەزا و کەش و هەوای شەڕی ئەمریکا و ئیسرائیل جەو و وەزعیەتێک هاتبۆ گۆڕێ تا ڕادەیەکی زۆر ئەو جەوە هاندەر بوو بۆی کە لایەنە سیاسیانە بە یەکەوە کۆ ببنەوە بەرنامە و پلانێکیان هەبێ نەکا ئاڵوگۆڕێک لە ئێران بێتە گۆڕێ و ئەو وەختی حزب بە یەکگرتوویی بچێتە پێشێ. نەفسی کارەکە لە جێگای خۆیدا پیرۆزە و باشە و بەس ئیدی ئایا لە داهاتوودا و هاوپەیمانێ چۆن دەبێ واریدی فازی دیکە دەبێ ئەوە دەبێ قسەی تێدا بکرێ، بەس هەر ئەوەی کە ئێستا هەماهەنگی و هاوکاریەک هەیە ئەوە بۆ خۆی شتێکی باشە. باشە گەر ئاماژە بە کۆنگرەی ئازادی بکەین چۆنە کە با بڵێین پێژاک، کۆمەڵە یا حیزبی دێموکڕات بە جیا جیا چوونەتە خوان کاندید کردووە گەر هاوپەیمانێتی هەیە بۆچی هەر یەک کاندیدتان نەدەنار بۆ ئەو کۆنگرەیە؟ ئەوە دەگەڕێتەوە سەر ئەوە ئەو هاوپەیمانێتیە لەسەر چ شتێکی سەرەکی، تاکتیکی، ستراتێژی بەیەکەوە دادەنیشن، هەماهەنگی دەکەن، هاوکاری دەکەن، تەوافقاتێک دەکەن، تا ئێستا واریدی ئەوە نەبوو ئەو هاوکاری، ئەو ناوەندە، ئەو کۆڕە بەیەکەوە هاوکاری دەکەن، ئەو شتانە بێن تاوتۆ بکەن، جا بەڵام بۆ هەمووی ئەوانە لەمەو بەدوا ئێمە لە بواری دیپلۆماسی، لە بواری تەعامول لەگەڵ لایەنە ئێرانیەکان، لە باری تەعامول لەگەڵ شتی جۆراوجۆر وەک یەک دەنگ دەڕۆین، نەگەیشتۆتە ئەو مەرحەلە. دەنگۆیەک هەبوو کە گۆیا کاتێک کە هێرشەکان دوای ئەوەی کە هێرشەکانی ئەمریکا و ئیسرائیل بۆ سەر ئێران دەستی پێکردەوە پێشنیار بە ئێوە کراوە لەلایەن ئەمریکاوە کە با بڵێم بچنەوە بۆ نێو پشتیوانی لە ئێوە بکەن ئێوەش مەرجتان داناوە ئایا دەمەوێت پشتڕاستی قسە بکە ئایا هیچ مەرجێکتان دانا بۆ ئەوەی کە بچنەوە نێوخۆی کوردستانێ بەڵام ئەمریکاش با بڵێن. ئەو مەرجەکەی بۆ دادەنێن قبوڵی بکات؟ نە ئەو داوایە لەلایەن ئەمریکا بووە بە ئێمە بڵێ جا ئێوە ئێستا بڕۆنەوە نێوەخۆی کوردستان، نە ئێمەش هیچ مەرجێکمان بۆ ئەمریکا داناوە. کەوابوو ڕاست نییە؟ نا، بەو جۆرە هیچی ڕاست نییە، چون لەو ماوەیەدا مەڕبووت بە چەند و چۆنی تەعامولی ئەمریکا و ئیسرائیل لەگەڵ ئێمە کە بەو جۆرە نەبووە، چەند و چۆنی چوونەوەی هێزی نیزامی بە نێوەخۆی وڵات، مەسەلەی چەک و چۆڵ و شتی وا، زۆر شت کراوە، کوتراوە، ڕاستیەکەی دوور لە ڕاوستیە. باشە یەک پرسیاری سەرەکی هەیە کاک خالید، ئەگەر حکوومەتی ئێراقێ بە هێزە سیاسیەکان، بە پارتە سیاسەکانی کوردستان بڵێ مافتان نیە کە لە دیوی ئێراق بمێنەوە با بچن بە دیوی بچنەوە کوردستانی ئێران نیە، هەڵوێستی ئێوە چیە؟ ئەو بەحسە چەندین ساڵە لەگەڵ حکوومەتی ئێراق، لەگەڵ UN، لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان باسی لێکراوە، ئێمە بە عێراقیشمان کتۆ دەخالەت لە کاروباری عێراق ناکەین، ئێ ئەوان دەزانن کە ئێمە لە خاکی عێراقین، عیلاقات و پەیوەندیشمان دەگەڵیان باش بووە، زۆریش هامکاری و هەماهەنگیمان هەبووە چۆن لەوێ ئێمە بمێینەوە چ بکەین. شتێکی وا ئێستا لە گۆڕێدا نیە، ئەگەر لە داهاتووشدا شتێکی وا هاتە گۆڕێ، بە هەر حاڵ ئەو وەختە دادەنیشین قسەی لەگەڵ دەکەین و چون حکوومەتی عێراق ئەو ماوەیە لەگەڵ ئێمەش و لەگەڵ ئێرانیش لەسەر وەزعییەتی ئێمە و داهاتووی ئێمە لە موزاکرەدا بوونە، بەس لە حاڵی ئێستادا زوویە ئەم بسمە نێو بەڵام بۆ خۆت دەزانی ئێستا خەڵک زۆر زۆر چاوەڕانی لە هێزە سیاسیەکان هەیە بە تایبەت کە هاوپەیمانێتی پێکهاتووە بە تایبەت کە ئەو دۆخەش ئەو درۆنانە و مووشەکبارانە هەیە ئەگەر بە کورتی بە بینەران بڵێ ئایا لە کورتخایەندا هیچ پلانێکتان هەیە لانیکەم بچنەوە جێگای پێشوو کە قەندیل بۆ خۆ دەزانی ساڵانێکی زۆر لێ بوون گرفتە ئەگە بچنەوە قەندیلی؟ لە ڕاستیدا ئەمن ئێستا ناچمە نێو ئەو باسە، چون موهیم ئەوە نییە تۆ لە قەندیل بی، لێرە بی، لەو کێوە بی، لەو تەلانە بی، لەو مەرزە بی. موهیم ئەوەیە تەحەوولاتی نێوەخۆی ئێران و کوردستانی ئێران بە کوێ دەگا. با ئێمە قەزیەی کوردی ئێران و قەزیەی حیزبی دێموکرات و قەزیەی داهاتی خۆمان هەر بە قەندیل و بەو نوقتەیە و بەو مەرزە و بەوێ پێنانەسە نەکەین. با ئێمە قەزیەی خۆمان بەرینەوە نێو قووڵایی خاکی ئێران و نێوخۆی ئێران و کوردستانی ئێران، لەوێ میلیۆنها کەس لەو بەرنامەیەدا هەن. لەوێ میلیۆنها کەس دەتوانن تەئسیر دابنێن. با خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان وا فێر نەکەین هەر چاوەڕوانی ئەوە بن لە قەندیل و لەو سنوور و لەو لا دەستەیەک پێشمەرگە دێنەوە یا ئیقدامێک دەکرێ. ئەو پێشمەرگانە و ئەو حیزبانە خوڵقاوی بەرهەمی نێوخۆی وڵاتن. ئەوە هەر لە نێوخۆی وڵاتە ئێمە دەبێ ئەوە پەرە پێ بدەین و داوام لە خەڵکی نێوخۆی وڵات هەیە بۆ خۆیان ڕێک بخەن، سازمان بدەن لە حەدی توانایاندا عیلاقات و پەیوەندێکی باش و زۆریان لەگەڵ خەڵکی غەیرە کوردی ئێران هەبێ. ئەوەیە نوقتەی قووەتی حیزبی دێموکراتی کوردستانی ئێران و کوردستانی عێراق. دوایین پرسیار کاک خالید، لە شۆڕشی ژیناشدا خۆت ئاماژەت پێدا لە تەواوی جیهاندا دەنگی داوە، ئەم دۆخەی ئێستاش کە هاتە پێشێ تۆ پێت وایە خەڵک یانی نیشان درا کە خەڵک هەر چەند ورەی هەیە دەتوانێت لە بەرامبەر ڕژیمدا ڕابوەستێ بەڵام ناتوانێت بە ئامانجەکانی بگا، ئێوە ئێستاش هەر چاوەڕوانی لە خەڵک دەکەن خەڵک خۆی لە بەرامبەر کۆماری ئیسلامیدا ڕابوەستێت بە ئامانجەکانی بگات؟ ئێمە دە تووشی هەڵبژاردن بەینی دوو سێناریۆ دەبین، سێناریۆیەکیان شەڕە، سێناریۆیەکیان تەحەولات و ئاڵوگۆڕی نێوخۆی وڵاتە. سێناریۆی شەڕ بە تەنێ بە کورد لە ئێران جێبەجێ نابێ. ئێمە خەڵکێکی زۆرمان هەیە، مەوقعیەتی باشمان هەیە، خەڵکێکی زۆر لەگەڵ حزبی دێموکرات و لایەنەکانی دیکەدا هەن، کوردی ئێران داوایان هەیە، دەیان ساڵە کۆڵیان نەداوە، بەڵام ئەگەر قەرار بێ نیزامی جمهوری ئیسلامی بڕوخێ و لەبەین بچێ، ئەوە کولی ئێرانی دەوێ و خەڵکی ئێران دەبێ هەموو لە نێوەخۆی وڵات بەشدار بن ئەو نیزامە بڕوخێ. ئەو نیزامە بە چەند هێرشی هەوایی لە بەین ناچێ و خەڵک لە تەواوی ئەو ماوەیەدا بەداخەوە غایب بوونە، قەزیەی ئەڵترنەتیو غایب بۆ، مەوزوعەکە بووە بە مەوزوعێکی مەحدوودی چەکی ئەتۆمی ئێران و ئێستا لەو دوایانەدا تەنگەی هۆرموزیشی بە قەولی ئێرانیەکان پێوە زیاد بووە. کاک خالید زۆر سپاس دەکەم بۆ وتوێژە. زۆر سپاس بۆ ئێوەش.